دەوترێت زۆر سەیر نییە لە تەمەنتا خاوەنی سەدان هاوڕێ بی و جێگەی سەرنج نییە، ئەوەی کە جێگەی سەرنجە و گرنگە ئەوەیە کە لە تەمەنتا خاوەنی هاوڕێیەک بیت بۆ سەد ساڵ لەگەڵتا بمێنێتەوە بە درێژایی تەمەن هاوڕێیەکی ڕاستەقینە بێت و دڵسۆز بێت و خەمخۆر بێت بۆت و بتوانی لەو کاتانەی کە پێویستت پێیەتی داوای هاوکاری و یارمەتی لێ بکەی بۆ ئەوەی کە بزانێکین چۆن هاوڕێیەکی ڕاستەقینە بدۆزینەوە و هەروەها خۆمان چۆن ببینە هاوڕێیەکی ڕاستەقینە بۆ کەسانی دەوروبەرمان لەم تەوەرەیە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا فەریق حەمە ساڵح ڕاهێنەر و توێژەری دەروونی. مامۆستا فەریق زۆر بەخێر بێی. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەی بەڕێز. مامۆستا فەریق پێشەوە بزانێکین هاوڕێ کێیە ئەسڵەن بە کێ ئەوترێ هاوڕێ؟ جارێکی تر سڵاو لە بینەران لە ئێوەی بەڕێز لە تەواوی ستافی ئەو بەرنامەیە خۆشحاڵم جارێکی تر تەمەن دەرفەتی داین لە خزمەتی ئێوەی ئازیز و خۆشەویستا بین. ئەڵبەتە مادام باسی هاوڕێتیە لێرە سڵاو درود بۆ تەواوی هاوڕێیانی ئازیز و خۆشەویست ئەوانەی لە وێستگەکانی تەمەنما هاوڕێم بوون و جێگای شانازی و فەخر بوون بۆ من. جوانە لە ئەوەڵەوە باس لە هاوڕێ بکەین مەبەستمان لە هاوڕێ کێیە چونکە هاوڕێ کۆمەڵێک پێناسەی زۆر هەڵئەگرێ و بە درێژایی مێژوو زۆرێک لە فەیلەسوفەکان بەشێک لە بیردۆزەکانیان لە بیروبۆچوونەکانیان تەرخان کردووە بۆ هاوڕێیەتی. هەڵبەتە هاوڕێیەتی لە سادەترین پێناسەیە باس لەوە ئەکرێت کە پەیوەندییەکی ئارەزوومەندانەی خۆبەخشانەی نێوان دوو کەسە یان زیاتر کە تیایا خۆشی و ناخۆشییەکانی نێوانیان بەش ئەکەن. لە دیوێکی ترەوە لە دیوە کۆمەڵایەتییەکەیەوە لە چوارچێوەیەکی کۆمەڵایەتییەوە پێناسە ئەکرێت کە پەیوەندییەکی کۆمەڵایەتی نزیکی درێژخایەنە. لە مێژووی ئیسلامیشا ئیبن مەنزور جوان باسی هاوڕێی کردووە کە لە زمانی عەرەبیە هاوڕێ سەدیق بە سەدیق ئەڵێ هاوڕێ ئەڵێ سەدیق لە ئەسلا لە سیدقەوە هاتووە واتە لە ڕاستگۆییەوە پێناسەیەکی هاوڕێیەکە یعنی ڕاستگۆیی ڕاستگۆییش پێچەوانەی درۆیە ئیبن مەنزور ئەڵێ هاوڕێیەتی واتە ڕاستگۆیی، برایەتی، ئامۆژگاری. بەو شێوەیە پێناسەیەکە. ئەڵبەتە زانایانی تریش هەر ئەرستۆیش پێناسەی جیاوازی هەیە بۆ هاوڕێیەتی، ئەکرێ دواتر بە وردی باس لەوە بکەین کە بە کێ ئەوترێ هاوڕێیەتی و کامانەن بۆ ئەوەی خۆمان بە خۆمانا بچینەوە لە وێستگەکانی ژیانمانەوە لە قۆناغی مناڵی بۆ ئێستە ڕەنگە پیاچوونەوەیەکیش بێ بۆ خۆمان تا ئێسە بەعزێک جار یان زۆر جار متمانەمان بەخشیوە بە کەسێک دوای بۆمان دەرکەوتووە کە ئەو متمانەی لە جێی خۆیا نەبووە ئایا ئێمە هەڵە بووین یان هاوڕێکەمان هەڵە بووە ئەکرێ درێژەی پێ بدەین. زۆر باشە کاتێک بەڕاستی ڕووداوێک لە ژیانمانا ڕوو ئەیا ڕەنگە لە زۆربەی کاتەکانا زۆرمان خەڵک لەگەڵاو بێ بەڵام کە تووشی بارودۆخێکی ناخۆش ئەبینەوە ڕەنگە لە یەک کەس ڕا ببینین تەلەفۆنی بۆ بکەین ئەو هاوڕێیەمان بێ کە بەڕاستی بۆمان دەرەکەوێ کاتە بزانین تایبەتمەندی هاوڕێی ڕاستەقینە چییە؟ قسەکەت زۆر جوانە زۆر جار هەروەکو وتومە بۆ ئەوەی بە خۆمانا بچینەوە کی ئەکەین بە هاوڕێ چونکە زانایەکە فەرمیە کەسێک هاتۆتە لام وتوێتی ئەتوانی پێم بڵێ من کێم وتوێتی تۆ هاوڕێکانم پێ بڵێ من ئەڵێم تۆ کێی زۆر جان یعنی باسی هاوڕێتی ئەکرێ و زۆر جاریش کەوتونەتە هەڵەوە لە ناونانی کەسانێک بە هاوڕێ وەکو جەنابت فەرمووت لە هەندێ حاڵەتە ئێمە ڕەنگە چەندان کەسمان لە خۆشیەکان لە چواردەور بێ بەڵام لە کاتی تنگانە بە تەنها بابینێتەوە ئەگەر بۆ ئەم باسە باس بکەین ئەرستۆ پێش 2000 ساڵ لە کتێبی بەناوبانگی ئەخلاقا بەشێکی تەرخان کردووە بە هاوڕێ زۆر جوان باسی هاوڕێیەکە ئەرستۆ پێی وایە کە هاوڕێ سێ جۆر هاوڕێ هەیە یعنی پۆلێنی کردو بۆ سێ جۆر هاوڕێ کە دوانیان بە کەڵکی هاوڕێتی نایە و دانەیەکیانەوەی کە جەنابت باسیەکەی بۆ ئەوەی کاتێک کە تەنها بووین هەست بە تەنهایی نەکەین لە بەشی یەکەمیانە کە باس لە هاوڕێتیەکە ئەڵێ هاوڕێ ئەمەیان لەسەر ئەساسی سوود دادەمەزرێ یعنی بنەمایەکی هەیە بنەمای سوود بنەمای سوود و بەرژەوەندی ئەوەیە کە ئەم کەسە لە بەرامبەر شتێکا منی دیاری کردووە وەکو هاوڕێ چاوەڕێی شتێکە چاوەڕێی سوودێکە یاخود من ئەوم هەڵبژاردووە وەکو هاوڕێ چاوەڕێی سوودێکم لە ئەو ئەم سوودە بۆ نموونە ئەمە بەشێک ئەنانیەتیشی تیایە یعنی خۆپەرستی تیایە کە من. چاوەڕێی سوودم لە تۆ بێ ئەوەی بیر بکەمەوە من چی ئەبەخشم بە تۆ. یەعنی ئیشێکت بۆ ئەکەم چاوەڕێی شتێکم. لە دائیرەیەکا، لە شوێنێکا ئەم ئیشە بە مەبەستەوە بۆ ئەکەم بۆ ئەوەی چاوەڕێی شتێکم لە بەرامبەرا سوودێک لە تۆ وەرگرم بۆ خۆم نەک ئەوەی من چی ئەبەخشم بە تۆ. یەعنی بەردەوام چاوەڕێم تۆ پێم ببەخشی. یان ئەو بەردەوام چاوەڕێیە من پێی ببەخشم نەک دەکرێت ئەو بە من سوودەکە ببەخشێ. مادی یان مەعنەوی بێت؟ هەردووکیان هەر ئەبێ بەڵام بە زۆری سوودەکە چۆن بڵێی من لە دایرەیەکا یەکێک ئەکەم بە هاوڕێی خۆم چاوەڕێم ئیشێکم بۆ بکا بە تەواوبوونی ئیشەکە هاوڕێتیەکە کۆتایی پێ دێ. یاخود بۆیە زۆر جار ئێمە هاوڕێیەک هەڵئەبژێرین وا ئەزێن هاوڕێمانە ئەو چاوەڕێی مەسڵەحەتێک و بەرژەوەندیەکە کە بەرژەوەندیەکەی بەدیهات خۆی لە ئەسڵا هەر هاوڕێ نەبووە بۆ بەرژەوەندیەک بۆ سوودێکی دیاریکراو منی دەستنیشان کردەوە بۆ ئەوەی پاڵپشت و هاوکاری بم. هاوڕێی دووەم باس لەوە ئەکا ئەرستۆ ئەڵێ بۆ لەزەت و چێژ وەرگرتنە من لەگەڵ کەسێکا لەبەرئەوەی خواردنێکم بۆ بکڕێ، من لەگەڵ کەسێکام لەبەرئەوەی نوکتەی خۆشم بۆ ئەڵێ و دڵم خۆشە بێ، من لەگەڵ کەسێکام هەڵێبژێرم، وەلحاڵ بەشێکە چێژ وەرگرتنێکی تاکلایەنەیە. کاتە بەتاڵەکانمی پێ پڕکە بۆ جارێ. بەتەئکید لە بەتاڵی باشترە کەسێک هەڵەبژێرم بۆ ئەوەی من چێژی لێ وەرگرم خۆم. ئەم دوانەشیان هەر هەموویان ئەماشیان هەر بەرژەوەندیەکی تاکلایەنەی تایە کەسێکی تر. ئەوەی کە پرسیارەکەی جەنابت باسەکرێ و بە درێژی باسی کەین ئەوەیە کە کام کەس ئەتوانین بە هاوڕێ باسی کەین ئەمەیە کە ئەرستۆ بە جوانی باسیەکا ئەڵێ هاوڕێی باش ئەو هاوڕێیە کە چۆن بڵێین لەتێکە لە خۆت، بەشێکە لە خۆت، خۆی لە ئەسڵا چاکەکارە و چاکەویستە، هەروەکو تۆ چۆن چاکەویست و چاکەکاری ڕاست و دروستی ئەویش بە هەمان شێوە ڕاست و دروستە، چاکەکارە و چاکەویستە. یەعنی بەرژەوەندییەکی دیاریکراو، چێژێکی دیاریکراو نییە بۆ ئەوەی هاوڕێیەتی تۆ بێ. بە بینینی هەست بە ئارامی ئەکەی، بە ناوهێنانی هەستەکەی پاڵپشتێکت هەیە، لە کاتی تەنگانە هەستەکەی کەسێک هەیە بچی بۆ لای، لە ناڕەحەتیا کاتێک دڵی خۆتی بۆ ئەکەیتەوە هەستەکەی یەعنی ئەمەیە کە ئەوەیە بەدوایا ئەگەڕێی. بۆیە ئەم هاوڕێیەتیە زۆر زەحمەتە دەستکەوێ و ناکرێ هەموو کەسێک ئەم سیفەتانەی کە ئەرستۆ بە درێژایی باسیەکا، من هەر ئێستا لە کاتی ناوهێنان و باسکردنی ئەم باسە، ئەڵبەتە بینەرانی بەڕێزیش، بە خۆمانا بچینەوە ئەو کەسانە کێن کە متمانەی تەواو هەیە لە بەینمانا کە هەرچیەکی بۆ باسکەم ئەتوانێ پارێزگاری لێ بکا؟ ئەو کەسە کێیە کە وەکو پزیشکێکی دەروونی بۆ برینەکانم ساڕێژە؟ بە هەمان شێوە منیش. ئەمە لەبەر ئەوە نایکەم من تۆم بە تەنها خۆشەوێ، بەشێک لەوەی کە من هەر لە ناخما حەز لەم چاکەویستی و چاکەکارییە ئەکەم، بەو نیەتەوە نایکەم کە چاکەیەک بۆ تۆ بکەم چاوەڕێی پاداشتێک بم، یەعنی ڕۆژێک لە ڕۆژان من ئەم ئیشە چاکەیە بۆ تۆ بکەم، هاوکارت بم، پاڵپشتت بم، ئەگەر لە مەوقفێکی دیاریکراوە تۆ هەمان هەڵوێستت بەرامبەر بە من نەبوو، من بڵێم تۆ بۆ هاوڕێیەتی ناشێی، ئەکرێ بیانوویەک بێنمەوە قەناعەت بە خۆم بکەم چۆن لە لە ئیسلامی خۆشمانە ئەڵێ 72 70 عوزر بێنەرەوە بۆ هاوڕێکەت کە شتێکی نەکردووە ئەم دوو کەسە بەردەوام بیانوویان ئەگەر کارێکیش نەکرا بەرامبەر بە یەکتر ئەوە نەبێ یەعنی من هاوکاری کەسێکەکەم لەزەت لە هاوکارێکە ببینم نەک وەکو عەزابێک سەیری کەم. تێگەیشتنێکی زۆر هەیە لە بەینیانا تای یەعنی بڵێی. زۆر قوڵە من ئێستا کە یەم بۆ ئەم بەرنامەیە تۆ حەزەکەی دەعوەتم کەی تۆ وەکو حەزێک حەز ئەکەی هاوڕێیەتی چێژ ئەبینی منیش کە ئامادە ئەبم لێرە لە ترسا لە هەڕەشە لە فشارا نەبێ من خۆم حەز و چێژی لێ وەرگرم نەک لە بەرامبەر وەرگرتنی شتێکا بۆیە زۆر جار بیر بکەرەوە ئەو هاوڕێیانەی کە کاتێک داواکارییەکیان هەیە بۆ ئێمە یان داوای شتێکمان لێکەن، داوای ئەنجامدانی کارێکی لێکەین، بارسووکییەکمان بۆ دروستەبێ و لەزەتی لێوەرگرین. بە پێچەوانەوە کەسانێک هەیە داواکارییەکمان لێکردن یەکسەر قورساییەک دامانەگرێ، بیر و هۆشمان ئەڵێن خۆزگە هەر نەمانناسیایە. ئەگەر تەشبیهی بکەینەوە بە شتێکی تر، جاری وا هەیە ئەم کەسە بڵێین کە تەلەفونمان بۆ ئەکا و ئەڵێ یەم بۆ ماڵتان، ئایا تۆ خۆشحاڵەبی؟ ئەگەر خۆشحاڵ بووی بە بینینی، ئەگەر خۆشحاڵ بووی بە هاتنی، خۆشحاڵ بووی بە هاوڕێیەتی کردنی، ئەوە ئەو کاتە بزانە ئەمە ئەو هاوڕێ دروستەیە کە ئێمە بەدوای ئەگەڕێین. وە بە پێچەوانەکەیشی وایە، ئەگەر. تەلەفونەکەمان زەنگێکی لێدا فڵانە کەسە هەستمان کرد داواکاریەکی قورسی هەیە بەردەوام ئەم شتانەمان لێکا ئەوە بزانە ئەمە هاوڕێ نییە ڕەنگە لە دوانەکەی یەکەم بێ کە ئەڵێن هاوڕێیەکی بەرژەوەندی خوازە و ڕەنگە زۆرێک لەو هاوڕێیەتی کە ئەمڕۆ ئێمە تێبینیانەکەین لە بەشی دووهەم بێ بۆ چێژ وەرگرتن بێ بۆ بەسەربردنی کات بێ هاوڕێی دڵسۆز نەبێت چونکە زۆر جاریش ئەڵێن هاوڕێ لە کاتی تەنگانا دەرەکەوێ. هاوڕێ لەو کاتانەی کە پێویستیت پێیەتی و تۆ پێویستیت بە ئەوە و نیوەیەکی تەواوکەری تۆیە یەعنی ئەو شتانەی بە تۆ ناکرێ بە ئەو ئەکرێ و ئەو شتانەی بە ئەو ناکرێ بە تۆ ئەکرێ بە هەردووکتانەوە ئەتوانن ببنە کەسێکی تەواوکەری یەکتر. مامۆستا ڕەفیق زۆر جار ئەڵێ معامەلە و سەنگی سەفەر مەحەکە. سەفەر سنگی مەحەکە و خەڵکێ بۆ لە بێژەنگەیات و بۆ دەرەکەوێ بە کە دڵنیاییەوە. دەرەکەوێ کەسێکی چۆنە. مامۆستا فەرەج کەواتە بێینە سەر ئەوەی کە ئەرکی هاوڕێ بەرامبەر هاوڕێکەی تری چییە؟ و ئەبێ چۆن دەست بکا بەم هاوڕێیەتیە بۆی ببن بە دوو هاوڕێ کە هەردووکیان حەزی چاکەکردنیان بەرامبەر یەکتر هەبێ. بەڵێ بە دڵنیاییەوە من حەزەکەم لەسەر ئەوەی کە هاوڕێتی لە کاتی تەنگانە دەرەکەوێ یەک تەعلیقی بچووک بدەم. ئەم هاوڕێیەتیەی کە باسەکەین کە خۆی لە ناخیا چاکەکار و چاکەویستە هەرگیز بەو بەو نیەتەوە هاوڕێیەتی کەسێک ناکا کە چاوەڕێی شتێکی لێ بکا و ئەگەر شتەکەی نەکرد بڵێ ئەوە نەبوو لە کاتی پێویستا بۆم دەرنەکەوت چونکە ڕەنگە یەک هەڵوێست کافی نەبێ بۆ ئەوەی کە بڵێین ئەم هاوڕێیەتیە لە بێژنگەکەی ئێمە دەرنەچوو ئەبێ بیانوویەک بێنمەوە بۆ خۆم قەناعەت بە خۆم کەم کە ئەم لەبەر ئەوە ئەوەی نەکردووە شتێکی هەبووە بۆ ئەوەی لانی کەم خۆم مورتاح بم خۆم ئاسوودە بژیم و بەردەوام لەو دڵەڕاوکێیە نەبم بڵێم عەلی بۆچی هاوکاری نەکردم نا ئەوە نەبوو کە من چاوەڕێ ئەمە خۆم تەعزیبی خۆم ئەدەم بەردەوام نەخێر بەو شێوەیە نا ئەوەی کە پرسیارەکەی تر کە وابزانم مەبەستت ئەوە بوو چۆن یعنی سیفەتەکان ئەرکی هاوڕێک بەرامبەر هاوڕێ بەدڵنیایەوە ئەرکەکان بەشێک لەو ئەرکانی کە هاوڕێ بەرامبەر بە هاوڕێیەکە یان چاوەڕوانیەکانی من لە هاوڕێکانم چی و چین بەشێک کە بنەما هەیە ئەکرێ لەسەر ئەو بنەمایانە یانی ئەرکەکان دیاری بکەم لە کاتی تەنگانەدا بەشێک لەوانەی کە باسم کرد وەکو پزیشکێکی دەروونی ئەم هاوڕێیە یانی لە کاتی ناخۆشیەکاندا پاڵپشت بێ بۆ کەسەکەی تر یانی ئەرکی ئەوەیە کە پاڵپشت بێ لە کاڵی لە کاتی خۆشیەکانیدا هاوشانی بێ لە کاتێک کە مەسەلەن تووشی شکستە بێ سەرزەنشتی نەکا لە تەنیشتیەوە بێ بڵێ من کەمتەرخەمیەکانی من چی بوون بەرامبەر بە تۆ، من نەمتوانی هاوکارێکی باش بم بە تۆ، پێش ئەوەی لۆمەی بەرامبەر بە کەسەکە بێ کە تووشی شکست بووە ئەم نەبێ. یانی بەشێک لە ئەوانەی کە باسی ئەکەن حەتا ئەڵێن ئەگەر ئەم کەسەی کە هاوڕێیە ئەرکتە بەرامبەری لە هەڵوێستێکی دیاریکراودا ئەگەر تووشی هەڵەیەکی گەورەش بوو تۆ هاوکاری دەسی بگری ئەی ئەوە نیە خۆمان ئەڵێین انصر اخاک ظالما او مظلوما یەعنی پاڵپشتی بە، هاوکاری بە، سەری بخە، لە کاتێکدا کە چاکەی ئەکا تۆ لەگەڵیا بی وە لە کاتێکا کە خراپە ئەکا هەوڵدە ڕێگری بکەی دەسی لێ بگری کە خراپە ئامۆژگاری بکەی ڕێی پیشان دەی کە ئەم ڕێگەیە خراپە بۆیە ئەرکی هاوڕێ بەرامبەر بە هاوڕێ ئەرکێکی زۆر قورس و گرانە هەروەکو چۆن وتم بەشێک لەو تاریکیانەی کە دێتە ڕێ ئەکرێ ئەم هاوڕێیە وەکو چرادەستێکی بێ بۆ ئەوەی ڕێگەکەی بۆ ڕۆشن کاتەوە نەوەک خوانەخواستە چاوەڕێی ئەوە بێ بکەوێتە هەڵەیەکەوە بڵێ ئەم دڵخۆش بێ پێی بڵێ نەموت ئەکەویتە هەڵەوە بۆیە ئەرکەکانی هاوڕێتی زۆر قورس و گرانە و لە ناخی ئینسانەکە ئەگەر خۆی وانەبێ ناتوانێ وابێ من هەر لە ناخما حەزەکەم دراوسێکەم دراوسێیەکی باش بێ و هاوڕێکەم لە قوتابخانە هاوڕێیەکی باش بێت دڵخۆش بم بەوەی کە سەر ئەکەوێ چونکە سەرکەوتن بۆ ئەم بە باشە ئەشکێتەوە من ئێستا ئێوە دوو پێشکەشکاری بەرنامەکەن من حەز بکەم بەوەی ئەرکی منە ئیش بکەم کار بکەم خۆم ئامادە بکەم لە بەرنامەکە بۆ ئەوەی ئێوە سەرکەوتوو بن چونکە سەرکەوتنی ئێوە چاکەیە بۆ ئێوە و باشەشە بۆ من. من حەز بکەم سایەقەکەی بەرامبەرم سایەقێکی باش بێ، لە ناخما ئەمە ئەبێ هەبێ. بەشێک لەبەر ئەوەی کە من خۆمم خۆش ئەوێ، ئەگەر ئەو سایەقێکی خراپ بێ، بۆ منیش خراپە. هەروەکو چۆن لە گەڕەکێکا ڕەنگە دراوسێیەکی خراپ ببێتە مایەی خراپە بۆ تەواوی گەڕەکەکە. بۆیە ئەرکی منە هەوڵ بدەم ئەم باشە بێ، ئەم باش بێ عەیبەکانی داپۆشم و کۆمەڵێک ئەرکی ئەخلاقی زۆر زۆر گەورە هەیە کە هاوڕێیەک بەرامبەر بە هاوڕێکەی هەیبێ و ڕەنگە زۆر جار ئەوانەی کە قسە ئەکەن لەسەر هاوڕێیەتی ئەڵێ جاری وا هەیە دوو هاوسەر هاوسەری یەکترن بەڵام بنەماکانی هاوڕێتیان بەرامبەر بە یەک نییە یەعنی هاوسەرەکە ژنەکە بۆ نمونە هەست ناکا پیاوەکە لە کاتی ناڕەحەتیەکانا پاڵپشتی بێ. تەنها مجرد هاوسەرێکە. بۆیە هاوڕێیەتی ئەرکێکی زۆر زۆر قورسە. بەشێک لەو ئەرکانە جاری وا هەیە کەسێک لە ناو خێزانێکی بۆ نمونە ئەم خێزانە بەشێک لە بنەماکانی خێزانی تیا نییە، خێزانێکی هەڵوەشاوەیە، پەنا بۆ کێ ئەبا؟ بۆ هاوڕێکانی ئەبا. ئێوە ئەزانن بەشێک لە هەرزەکاران ئەوەنە متمانەیان بە هاوڕێ هەرزەکارەکانی تریان هەیە، ڕەنگە متمانەیان بە باوک و برا و خوشکەکانیان نەبێ. بۆیە ئەرکی هاوڕێ بەرامبەر بە هاوڕێ هەر زۆر زۆرە. هەر لە داپۆشینی عەیبەکانی، هەر لە سەرخستنی لە کاتی سەرکەوتنەکانا، هەر لە هاوبەشیکردنی لە خۆشی و ناخۆشیەکانا، هەر لە پێدان و بەخشینی لە سۆز و عاتیفە و پاڵپشتی دەروونیە، کۆمەڵێک ئەرکی دیاریکراو هەیە کە ڕەنگە مەجال نەبێ، بەڵام بۆ خۆمان، ئەوانەی کە بۆ خۆمان پێمان خۆشە، ئێمە لە دینداری ئەڵێن ئینسان ئیماندار ئیمانەکەی تەواو نابێت تا ئەوەی بۆ خۆی پێ خۆشە، بۆ هەرامبەرەکەشی بە هەمان شێوە ئەبێ پێی خۆش بێ. بۆیە هاوڕێ لەتێکە لە ئێمە بە هەردووکمانەوە ئەتوانین کەسی دیاریکراو بین، ئەرکەکان هەر زۆر زۆرن، ئەو بەها ئەخلاقیانەی کە هەن هەر لە ڕاستگۆییەوە بیگرە تا ئەوەی ئەکاتە خوارەوە ئەرکی منە بەرامبەر بە هاوڕێکەم جێبەجێی بکەم. زۆر باشە. باشە پێویست دەکات کە خاڵی هاوبەش لە نێوان دوو کەسا هەبن بۆی بن بە هاوڕێ؟ زۆر جار بینیومانە دوو کەس زۆر خاڵی هاوبەشیان هەیە لە هەمان کاتا دوو کەس بە ڕووکاریان بینین ڕەنگە خاڵی هاوبەشیان کەم بێ هەر لە بەژن و باڵایان زۆر جیاواز بن. یەکێکیان زۆر باڵای کورتە یەکێکیان زۆر باڵای بەرزە. هەڵبەتە پرسیارەکە جوانە ئایا ئەکرێ ئەم دوو کەسە وەکو یەک بن یانی لە بیر و بۆچوونە یان خاڵی هاوبەشیان زۆر بێ؟ خاڵی هاوبەشیان زۆر بێ، بەشێک لەوانەی کە قسە ئەکەن ئەڵێ ئەکرێ ئەگەر ئینسانەکە ئەو بەها ئەخلاقیە گەورا و باڵایانەی تیا بێ ئەتوانێ هەڵبکا لەگەڵ هاوڕێکە ئەگەر وەکو ئەمیش بیری نەکردەوە چونکە ئادابی گفتوگۆ و تێگەیشتنیان بۆ یەکتری ئەتوانن هاوڕێیەتیەکەمان بازنەی هاوڕێیەتیەکەمان زۆر زۆر لەوە گەورەترە لەسەر ڕەنگی پێست لەسەر باڵا لەسەر جۆرێک قسەکردن ببێتە هۆی ئەوەی ئەم بازنەیە بپچڕێ یەعنی لەسەر جۆری خواردن ئێمە زۆر جارە بیسین دوو هاوڕێ لەگەڵ یەکا هەڵناکەن لەسەر ئەوەی کە ئەم جۆری خواردنەکەی یان جۆری گەشتکردنەکەی بۆ شوێنێک یان جۆری جلوبەرگەکەی یان ئێستا زۆر جارە بیسین جۆرێک لە وڵاتی خۆمانە بۆ نمونە هاوڕێتی بەسراوەتەوە بە ئینتیمای حزبی ئەگەر لە حزبەکەی خۆمانە بێ ئەگەر لە ئایدۆلۆژیەکەی منانە بی هاوڕێتی ناکەم لە قوتابخانە زۆر جار ئەگەر وەکو من لەچکی بەسەرەوە نەبێ بۆ نموونە هاوڕێیەتی ناکەم، وەکو من بیر نەکاتەوە، وەکو من نەخوا، وەکو من تووڕە نەبێ، وەکو من یاری نەکا هاوڕێیەتی ناکەم. ئەمانە بنەماگەلێکی زۆر زۆر لاوازن بۆ هاوڕێیەتی. هاوڕێیەتی ئەگەر بە مانا فراوان و گەورەکەی تێبگەین، چەترێکی زۆر زۆر گەورەترە، ئەکرێ جێی ئەمانەی هەمووی تیا بێتەوە. هەر بۆ نموونە ئێستا ئێمە ئەگەر لە سۆشیال میدیاشا سەیر کەن بە تایبەت لە ڕۆژگاری ئەمڕۆمانە ئەگەر سەیر بکەین پەیوەندیە کۆمەڵایەتیەکان هەستەکەین زۆر زۆر لاوازە لە جۆری یەکەم وەکو سوود سوودگەرایی زۆر زۆر فراوانە من چاوەڕێی بەرامبەر ئەەکەم لە تۆ کاتێک هاوڕێتی دەکەم لە ناو تۆڕی فەیسبووکە هەر هەمومان ئێستا لە عالەمێکی واقعی ناژین عالەمێکی فەزایەکی مەجازیە ئەشین ڕۆژانە چەند ساعتێک بە دیار کۆمێنت و لایکەوە بەسەر ئەبەین ڕەنگە هاوڕێکەم بەوە هەڵسەنگێنم ئایا لایکم بۆ کا یان نایکا کۆمێنتی بۆ کردم یان نا چونکە من چاوەڕێم ئەم پۆستەم دابەزان ئەبێ لایکێکم بۆ بکا ئەگەر لایکی بۆ نەکردم ئەمە بە کەڵکی هاوڕێیەتیم نایە یان ئەگەر بیر و بۆچوونێکی دیاریکراوی هەبوو لەسەر قەزیەکی دیاریکراو هەڵوێستێکی نواند لە بەرامبەر ئیتر من ئایا ئەمە بەسە بۆ ئەوەی لە هاوڕێیەتی دەریکەم؟ ئەمە زۆر ڕاستە ئەسلی. مامۆستا فەریق ڕێک ئەو شتە هەیە لە ئێستا لەناو سۆشیال میدیایە زۆر کات ئەوەمان بینیوە کە کەسێک خاوەنی بیروبۆچوون و ئایدۆلۆژیایەکی تایبەت بە خۆیەتی پۆستێک ئەکا لەسەر بابەتێک ئەڵێ هەر کەسێک هەڵوێستی وابێ لەم بابەتەیا من بە داوای لێبردنەوە بلۆکێکەم لایەبەم لە هاوڕێیەتی کەمە لە کاتێکیشا وەکو جەنابتە فەرموو بە لەوانەیە شتێکی دڵنیاییەوە باش نەبێ. نا نا هەرگیز باش نییە ئینسان بە تەبیعەتی حاڵ بوونەوەرێکی کۆمەڵایەتییە، ناتوانێ بە تەنیا بژی. بۆ کێشەکانی ڕۆژانەمان پێویستیمان بە کەسانی ترە. ئەو کەسانە هەتاوەکو بازنەی هاوڕێیەتی و ناسراوی و ئەمانەمان فراوان بێ، ڕەنگە زووتر بتوانین یان باشتر بتوانین زاڵی بین بەسەر ئەو کێشانەی کە ڕووبەڕوومانە بێتەوە. هاوڕێ یەکێک لە پێناسەکانی ئەرکی ئەوەیە کە هەستی تەنهایی لای کەسەکانە کەم بکاتەوە یانی لە کاتی تەنهاییە پشت و پەنامان بێ ئەم ئەم لەحزەی کە ئێمە لە خزمەتتانین زۆرێک لە دەردە کۆمەڵایەتیەکان کە ئێسە باسەکرێ ئەو دەردەی کە زۆرێک لە کۆمەڵگاکان پێوەی ئەناڵێنن بەشێک لە خێزانەکانی ئێمەش هەستی تەنیاییە ئێوە ئەزانن زۆرێک لە. تاکەکانی ناو خێزانەکان، من ئێستا ڕۆژانە کە قسەم لەگەڵ ئەکەن دایک و باوکێک ئەڵێ مناڵەکەم کچەکەم کوڕەکەم 14 ساڵە 15 ساڵە 18 ساڵە لەسەر سفرە ئامادە نییە لەگەڵمانە حەزەکا بە تەنها بژی حەز ناکا لەگەڵ ئێمە بژی یان هەست بە تەنیاییەکە لەبەر هاوڕێیەکی نییە شکستی خواردووە لە هەڵبژاردنی هاوڕێکانیان لە سۆشیال میدیاشە بەمان شێوە ئێمە نەمانتوانیوە بە شێوەیەکی دروست مامەڵەی لەگەڵا بکەین، بەداخەوە هاوڕێیەتیەکانی ئێمە بەشێکی زۆری لە جۆری یەکەم و جۆری دووەمە چاوەڕێی سوود ئەکەین و هەر کاتێک نەمانتوانی چێژی لێ وەرگرین هەڵەیەک ئەدەین بەسەریا و ئیتر بەکەڵکی ئێمە نایە یان ئەو بیروبۆچوونەی کە ئەڵێ ئەگەر هاوڕێکانم لەگەڵ ئەما لەگەڵما نەبن ئەوەی تر شایانی ئەوە نین من هاوڕێکانم یعنی ئەو زمانە زبرەی بەکارێنین بازنەی هاوڕێیەتی و زاڵبوون بە سەرکێشەکانە ڕەنگە وردە وردە تەس بکاتەوە و سەر بکێشێ بۆ ئەوەی کە بۆ نمونەی مەگەر شتێکی تر جوان باسی بکەین بەشێک لە زاناکان ئەڵێن ئینسان بۆ ئینسانەکانی تر بۆ ئەوەی هاوڕێ هەڵبژێرێ دابەشێکا بۆ سێ جۆری مرۆڤ تایپی یەکەمی مرۆڤەکان ئەڵێ وەکو خۆراک وایە وەکو ئاو وەکو هەوا وایە ناتوانین بەبێ ئەوانە بژین ئەمە ئێمە پێویستە هەمان بێ ئایا هاوڕێکانی ئێمە نزیکەکانی ئێمە چەند کەسیان لەم جۆرن بەشی دووەمیان ئەڵێ وەکو دەرمان وایە لە کاتی پێویستتا ئەخورێ و پێویستت پێیەتی. من پاراسیتۆڵێک ئەخۆم لەو کاتەی کە سەرم ئێشەکا. دوای ئەوەی کە ئازارم نەبوو هیچ پێویستم بە پاراسیتۆڵ نییە. بەشی سێیەمیشیان وەکو پەتا وایە بەردەوام ئەبێ لێی دوورەوە بکەویتەوە. پەتایەکە چۆن خۆمان ئەپارێزین. ئێمە سەیری هاوڕێکانی چواردەورمان بکەین هەڵسەنگاندنێکیان بۆ بکەین ئەو مرۆڤانەی لە چواردەورمانان لە کام تایپ لەم سێ تایپەن. زۆر هاوڕێمان برد هاوڕێکەی برد بەرەو کافتریا بەرەو جگەرە خواردن بەداخەوە بەرەو هەندێک لادانی کۆمەڵایەتی کێسە لە ناو مراهقەکان ئەیان بینین بەداخەوە ئەمە زۆر کاریگەری هاوڕیان لەسرە. ئێمە ناڵێن المرء على دین خلیله فلینظر احدکم من یخالل. کەواتە ئاینی ئیسلام لێرەدا ڕۆڵی چیە تا چەندی گرنگی یاوە بە هاوڕێیەتی کردن هەر بەنمونە پێغەمبەری خوا درودی خوای لەسەر بێ هاوەڵەکانی و هاوڕێ زۆر نزیکەکانی ئەبوبەکری سدیق و عومەری کوڕی خەتاب بوون. بە دڵنیاییەوە گەر سەیری مێژووی پێغەمبەری درودی خوای لەسەر بکەین بە درێژایی ژیان یا سدیق بۆچی ناونرا سدیق لەبەروەی ڕاستگۆ بوو بە مانا هاوڕێ بوو یعنی کاتێک کە کەس باوەڕی پێ نەکرد ئەو باوەڕی پێ کرد. بە دڵنیاییەوە ئاخر ئەزانی چۆنە ئێستا من بۆیە وتم هاوڕێ بەشێکە ئەو متمانەی کە ئەیبەخشی بە هاوڕێ ئیتر کافیە بۆ ئەوەی پێویست بە ئەوە ناکا وردەکاری نیەتی چی بوو لەم داواکاریە مەبەستی چی بوو لەم داواکاریە بۆ چی وتی یعنی ئێستا تۆ بیرکەرەوە کاتێک تەلەفونەکەم بۆ دێ بەعزێک کەس کە لە تایپی سێیەمی هاوڕێکانە ئەوانەی کە هاوڕێن بەڕاستی چاکەکار و چاکەویستن خێر و باشەی ئێمەیان ئەوێ کاتێک تەلەفونت بووە کە ئەڵێ حازر بە لە سەعات سێ چین بۆیە پرسیار ناکەی بۆ چۆن چی یان زۆر جار ئێستا ئەڵێن نمونەی باش ئەڵێن ئەڵێن کاتێک مناڵێک داواکاریەکی لە باوکی هەیە من داواکاریەکم لە باوکم لە دایکم ئەڵێم باوکە گیان تۆپێکم بۆ کڕی ئەڵیم ئینشاڵا بۆ تەکرمە گەڵوتی بڵێ بەخوا سوێنی دام ئەو معنای وایە بچمەوە بەخۆما بزان باوکایەتەکەم باش نییە لە بینیان حتمما یعنی خەلەلێک هەیە لە متمانەکەمانە یعنی بە درێژاییەوە کە کۆمەڵێک ژیانی یعنی موهاجرین و ئەنسار کاتێک ئەچن بۆ لای یەکتری ئەگەر لەسەر ئەو متمانەیە نەبێ چۆن ماڵێک کە خۆشەویسترین شتە دابەشی بکەی لەگەڵ ئەوە یعنی کۆمەڵێک هەڵوێستی زۆر زۆر جوان هەیە لە هاوڕێتیە ئەکرێ ئەم هەڵوێستانە ئێمە پێیا بچینەوە و هەڵی بژێرین و هاوڕێکانی دەوروبەرمان مەرجیش نییە بتوانین ژمارەی هاوڕێکانمان زۆر بێ یعنی جاری واش هەیە لە ژیانی مناڵیمانەوە کەسێکمان لە خەیاڵی خۆمانە بە هاوڕێیەتی داناوە و ڕەنگە سی ساڵە ئێمە هەڵمانبژاردبێ بەڵام شکستمان هێنابێ، ئێمە خەتاکە لە ئێمەوە بووە نەمانتوانیوە ئەم هاوڕێیەتیە ئەو هاوڕێیە بێ کە ئێمە لە مێشک و خەیاڵی خۆمانە دەستنیشانمان کردووە و دیاریمان کردووە و شایانی ئەوە بێ هەڵیبژێرین بۆ ئەوەی بە درێژایی ژیانمان ئەو کەسە بێ لە کاتی ناڕەحەتیە پەنای بۆ بەرین بۆیە لە کاتی ناڕەحەتیە وەکو ئەو خوشکە بەڕێزە وتی کاتێک پەنامان بۆ بردووە سەیرەکەین ئەوە نەبووە ئێمە بە تەنها ماوینەتەوە لە ئەو ناڕەحەتی و ناخۆشیە. مامۆستا فەریق دەستت خۆش بێ زۆر سپاس سپاس بۆ کاتی بێمەت بەخشی سوودمان لە سپاس بۆ ئامادەبوون. سپاس بۆ ئێوەی بەڕێز خۆشحاڵ بووم جارێکی تر لە خزمەتتانا بووم ئومێد دەکەم توانی بێتمان تیشکێکی خێرا بخەینە سەر هاوڕێیەتی و ئەوانەی کە هاوڕێیان هەیە بە خۆمانە بچینەوە کێ ئەکەین بە هاوڕێ و کێ ئەکەین بە دۆست چونکە ئێمە لەسەر بیر و باوەڕی هاوڕێکانمانین بە ڕاستیە. دەستەکان زۆر سپاس. زۆر سپاس. بەڵێ ئازیزان هاوڕێتی بێگومان یەکێکە لەو بابەتانەی کە پێویستە هەر هەموومان بە تەواوەتی لە ژیانی خۆمانە بە هەستیاری و بە ئاگایەکی زۆرەوە هاوڕێکانمان هەڵبژێرین و من لێرەوە زۆر سوپاسی ئەو هاوڕێیانم بکەم کە تا ئێستا بە دڵێکی پاک بە ئەقڵێکی پاکەوە لەگەڵ یەکا بوون متمانەیەکی زۆر هەیە لە بینمانەوە ڕۆژانێکی زۆر خۆش و ناخۆشمان بەیەکەوە تێپەڕاندووە هەموومان بەیەکەوە هەوڵێن بۆ پاراستنی هاوڕێتیمان و ئەوەش کە کردومانە تا ئێستا هەوڵماندا هەر چاککاری بێ بەرامبەرێک و هیوادارم هەمووتان هاوڕێ واتان هەبێ و تەمەنی هاوڕێیەتیتان درێژ بێت و پڕ بێ لە خێر و بەرەکەت.